چیە قار ئاغا وا خۆت داوە لە تەل. کچێ ژنەکە چی بکەین وەڵڵاهی دڵم تەڕە تەڕ ئێسەش هەژدە و نیوە. دەی باشە یاخوا تەمەن درێژ بی. ئەی دەستت خۆش بێ چاکەو هێنا؟ ئەرەوەڵا هێنام ئەی چی بکەم خۆ تۆ هەر ئەڵێی خزمەکارێ بۆ یەنم و هەر دیار نەبوو. مژدەو بە مێتر نەجاتیشت بوو لەم چا هێنانە چام بۆ بێنیت و پیاڵە بەری و پیاڵە لابەری خۆ من بە. ئەمڕۆ لە ساسە خزمەکارەکەیەن. دەی ئەو چاتر خۆم بە ئەرکی نازانم بەخوا قاراغا بەس ئیتر خۆتەزانی ئێمە پێویستمان پێیەتی. نا نە یەت خەمە نەبێ جا کوڕە کوڕە نە گاڵتە شەکرە کوڕە. چاکە. ئەی چۆن ئەمە وەختی خۆی باوکیشی بە ڕەحمە بێ لەگەڵ باوکمان لای خۆمان خزمەکار بوو هەر باو و باپیری لای خۆمان بوون هەموویان. دەست زۆر باشە هەر لەگەڵ مناڵەکانا بگونجێ و لەگەڵ ئێمەیا لاساری و دەمە دەمی و شت نەکا ئیتر ئێمە چیمان ئەبێ تۆ زۆر ڕووی نەیتی ها چونکە زۆر ڕووی بەیتێ هارە بێ نا ئەوە نا پێوە بڵێم نا ئەبێ تۆش ئاگات لێ بێ بە مناڵەکانیش نەسیحەت بکە. ئێ خەمت نەبێ ڵا دەرگایە. هەستە بزانی چییە فەرموو. ئەوە خۆی هاوەمە کێیە؟ بە قورعان خۆیەتی فەرموو ڕەشە. سلام علیکم. علیکم السلام. سلام. بەخێر بێ بەخێر گیان. باشی باشی براشنە باوکە بەخێر خۆتان بێ. باشن شکور باشی. باشن تۆ لە چیا ڕەشە گیان. وەڵاهی باشین حەق بەخوا تۆزێ باشین بەس دوێنێ زۆر زۆر هیلاک بووم تۆزێ شتی چەریم خوارد ناوچکی خۆم دانابوو. دەی قەینا سەلامەتم لەوانەیە ئەم پەتا شەو گرتبێ لە ئارایە. نەوەڵا تۆزێ بە لەفی ڕەوشتم بوو. ئێ دەی سەلامەت دەبی دەست ئیشەڵا. ماجەکەم ئێ سەلامەت. هینێکت بکردایە ڕۆڵە تو حەبێکت بخواردایە شافێکت بە خۆ هەڵگرتایە خواردم چاک خواردم تخوا خواردم بەڵێ. دەی سەلامەت دەبی ئیشەڵا. ماڵەکەتان چەند خۆشە. ئیتر ئەوە خانم خێزانی منە. ئە سەرچاوم سەرچاوم. تێگەیشتی ئەوەش ڕەشە ئیتر ڕەشە لێرە ئیش دەکا ڕەشە گیان جا با ئیشەکانی خۆتێ پێ بڵێم من تێگەیشتی. لە خزمەتتانام. ئیتر چیو پێ بڵێ بە قسەیەکەی بەیانیان زوو بەیانیان زوو دوای نوێژ هەڵەسی سەماوەرەکە گەرمەکەی چامان بۆ لێ ئەنێی حاجەتەکان ئەشۆی ئاوەکەیتە تەنکیەکەوە باخەکە ئاوەیەی ئەنجا ئەچی بە دەرولای ئەو مانگا و شتەیا نەچی لای بەلای ڕەشەکەیا نەها دوای شۆقێکە لێیا توشی بەڵایەک نەنا من خۆم اختصاص مانگا و شتە. ئەجا گەر لەوانە بزانی زۆر باشە باشە ڕەشە گیان. لەگەڵ مناڵەکانیش باش بە ئەتر ئەگەر دەنگە دەنگ و شتیان کرد ئەبێ تۆ پێکیان بێنیتەوە و ماڵ و مناڵ نا ئاخاژن خەمە نەبێت دەو شتانە هەموو دانێ بۆ خۆم. ئیتر گەر بچیتەوە سەر ڕەحمەتی باوکە بۆ ماڵ ماڵی خۆتە بۆ خۆ پاڵی لێ بەرەوە بەڵام لە قسەی ئێمە دەر نەچی ڕەشە ها نا دەر ناچم باشە بە قوربان دەرناچم ئیتر دەرناچم. مەتبەخەکەشمان لەو دیوەوە ئیتر دوایی چێشت و شتەکە و پیشانیان برنج لە کوێ و ساوار لە کوێ جارێ چۆن برسیم نییە ناخۆم. بۆ تۆ نا نەگبەت بۆ ئێمە کە لێی ئەنێی ئا دە باشە ها باشە. لە خۆشتەوە ناچی دەرگای سەلاجە و شت بکەی تۆ تا پرسەکەی. بۆ کارەبای لەسەرە؟ نا نا کارەبای لەسەر نیە لە خۆتە بیکەی تۆ چی تیابێ بیخۆ. نا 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 باشە باوکە. من بە ڕەحمە بە باوکم زۆر شتی فێرکردووم زۆر نەسیحەتی ئەکردم. دەی منیش ئەوەمە چیم باشە دە ژنەکە تۆ دە بڕۆ. مامە ڕەشە گیان توانی بچیتە ئەو دیو. نا نا تۆ خۆ بڕۆ من ئیشم بۆ قسە ماوە لەگەڵیا بکەم. ئاوا؟ ئا ئا تۆ هەسە بڕۆ دەی دە تۆ باشە بڕۆ. باشە دەی ئەڵا. دە بڕۆ دەی. ڕەشە گیان تۆزێ وەرە لامەوە. قەینا قەینا. دە وەرە ڕۆڵە وەرە. جا ئەزانی چی؟ ئەوە بەعزە شتێک هەبوو حەزم نەکرد لەبەر چاوی خێزانما پێوە بڵێم. مەمنوعە؟ نا نا قەزیە مەمنوعە نییە کوڕی باوکم هەموو پیاوێک ماڵێک ئەسراری خۆی هەیە وایە وایە وایە. جا تۆ لێرە ئەبێ شۆر بی کە چوویتە دەرەوە کەڕ بی یانی گوێو لە هیچ نییە و چاوت لە هیچ نییە تێگەم. هەرچیەکت بینی هەرچیەکت 20 ئەبێ باسی نەکەی ئم زنجیرێکی لێی باشە باوکە؟ باشە باشە. ئەڵێم ڕەشە تۆ لە تەقە و بەقا زانی لە سیلاح و شتی وا؟ من ئەوە بە جدیتە؟ وەڵا تەڕەزان بە شاگردی خۆم نازانم. نا بابە. بەخوا جاری وا هەبووە تێگەی لە یەک دەقیقەیا سەد سەیارەم سوتانوو بە ئار پی جی. سەد سەیارە؟ ئا. بە چی؟ بە پلەیستەیشن. حەق بەخێر نەی تۆ بە بۆ؟ پلەیستەیشن جا ئەوە چیە خۆ هەموو کەسێ پلەیستەیشن ئەزانێ. ئەتوێ شەڕی چی ئەڵێی؟ کورە من لەگەڵ ئەو دیانی ئەو برا تۆزێ کێشەم هەیە هەتیوێکیان هەیە تۆزێ بە دڵم نییە ئەڵێم کە هاتە ئەم ناو ئاوا هەر بۆ سوعبە شەش حەو فیشەکی بنێ بە ناوگەڵیەوە بەر پێو ئەمانەیە. کورە وەڵا من هەر ناوێرم ئەو شتانە بکەم. بۆ؟ من کە زەڵاتە ئەکەم زیڕ لە چەقۆکە ئەکەم نینۆکمەکەم گیانم ئەلەرزێت ئەزێ تەقەی چی بکەم؟ ئەی بەخێر نێیتەوە نا جا وەڵا خۆ ئیعتماد نەکەیتە سەر من. جا خۆ من بە هیوام گەر شەڕم بێ تۆ دیفاعم لێ بکەی ئاوا دیفاعم لێ کورە کەی. نە وەڵا من جارێ لە کوللەش ئەترسم. دە تۆ واز لەوە بێنە ڕەشە زانی چی یەک شتی کە هەیە. جا ڕەشە ئەوەی ڕاستی بێ دۆستێکم هەیە لەو دێی ئەوبەر ئاوا جارجار نامە و پێ ئەنێرم بیبەی بۆ نامەکەی ئەویشم بۆ بێنیتەوە. من نامەی تۆ دۆبارەم ئەو دەستەکە و نایکەم. بۆ نایکەی ڕۆڵە نەگبەت پارەشت بۆ زیا ئەکەم. کورە بۆ خاتری خوا ئیشی پیاو نیە عەیبە بابە من ماڵ و مناڵم هەیە زۆر شتی وا چۆن ئەبێ. نە بابە بۆ ژن و مناڵە هەیە تۆ. ئەی چۆن ئەرەوەڵا هەشت مناڵم هەیە ئەم حەفتەیە بێ بە دە. ماشاڵ چۆن؟ ئەبێ بە دە. ئێ هەشت و یەک ئەبێ بە نۆ بۆ ئەبێ بە دە؟ ئاخر. دوانەیە. ئا دەی خوا لێتان نەسەنێ دەستێ ئیشەڵا. ماچەکەم سەلام و بیاخوا. دە هەستە کاکە بڕۆ مەتبەخێک بڕۆ لێ چایەکم بۆ بێنە. ئێوە چی ئەیخۆی؟ ئاوێکم بۆ بێنە. بەڵێ باشە. دە بڕۆ دەی. ئەمانەش لابەرم؟ ئا ئەوانەش لابەرە دەی با فێر بی. ئافەرم ڕەشە. بەس یەک چای جوانی کەم بۆ بێنە دە بڕۆ دەی بەس بەساخ. مەتبەخەکە لە کوێیە؟ وەرە بەرامبەرتە ئەو دەرگایە دە هەستە دەی. ئەو دەرگایە؟ ئا. دە باشە. ئای بەخێر نێیتە باشە بە قورعان ئەمە شێتمانەکا. کوێرای دە بۆ خاتی قورعان باشە وە تۆ کوێری هەتیو وەڵی ئاغا بە حەقی قورعان و مەتبەخەتان ئەمەنە جوان بوو لە هەموو شوێنەکەەوە خۆمە بینی ئەوەنە جوان بووم. ئێ باشە بە دڵتە؟ ئەمە بە چی دروستی کردووە؟ کورە کوڕی باوکم هی باو و باپیرمە لە دێر زەمانە بۆمان ماوەتەوە. باشە وەڵایی دڵم بۆ شتی هین چوو ئەم لاولا. دە هەستە هەستە دەم درێژی مەکە سە دەی گوێرەکە بڕۆ دیو. ئەمە بە قسەی خۆش. دە هەستە دەی وەڵا ئەمە لێرە ئاوا بکەی لەو لەو سەرەوە دەنگمان دەرەهێنی بەخوا. ئەمە چیە وام دەم و پلەت داوە بە یەکە ها؟ وەڵا قایراغا گلەییم لێت هەیە. یا ئەڵڵا خێر چیە ئاڵتون تەوێ؟ ئاڵتونم بۆ چیە نەوەڵا. ئەی گلەیی چیو هەیە؟ وەڵا ئەوەی ڕاستی بێ دیقەتی شتێکم ماوە و نازانم چۆن پێو بڵێم. ئێ دە بیڵێ بۆ شەرمەکەی خۆ کەسی لێ نیە هەر خۆم و خۆتین. ئەزانی چی زۆر خراپی لەگەڵ کاک ڕەشیدا. کاک ڕەشی کێیە؟ ڕەشە سووری خۆمان؟ ئەرە وەڵا. کورە ژنەکەوە خزمەکار ئەبێ خزمەتمان بکا قابیلە بێنم سەر و خۆم داینیشێنم. بەخوا من زۆر بەزەییم پێیاتەوە ناوسکم بۆ بە ئاو بووی. نا نا قەت ناوسکی نەبێتەوە بۆ ئاو بۆ ئەوان ئەوانە مستەهەقن. ئاخر دە نابێت تۆش ئەوەنە خراپ بی لەگەڵی. خراپی چی خۆ بە دار تێی بەر نەبوو ڕەشە ڕەشە سوور. ئەی دە توخوا دە من بانگەکەم دە تۆ ماڵە ئاوێ و کەی بۆ ئاوا بانگەکەی ئەونە بە ناخۆشی. بەڕێز ڕەشید بەڕێز ڕەشید. ئەمە چیە ئەڵێی خەڵاتی ڕێزلێنانی ئەیتێ بەڕێز ڕەشید چیە ڕەشە گوێرەکە. گیان وا هاتم. ئاوەتە. ئاغا گیان هاتم. ئافەرم ڕەشە. ئەوە بۆ لەو ساوە خانم بانگتەکا جواب نایتەوە نەگبەت. وەڵاهی ئاغا جان من فێر نیم کەس ئیحترامم بگرێ تر بۆی شۆرەکەیە سوکناییم یەت ئاوا پێی مورتاحە بم زۆر. ئەزانم ئەزانم مورتاحی دە هەستە سەر پێ بۆ دانیشتوو دەی. ئیتر چی بکەم ئاخر دانیشتووم تۆزێ هیلاکم. ئەوە مێشێکیش لەو ساوە ئا ئەوە بە دەورما ئەخولێتەوە دوایی ئەو مێشە لەم ماڵا نەبینم ها ئەیکوژی دیایکەیتە دەرەوە ئەوە باشە نەبێ بە نا ڕوومەتەوە. ئەوە نییە زوو زوو بە لای سەرما ئاوا ئەکا باشە. باشە بەسەر چاو بەسەر چاو. ئەزانی چۆن ئاغا؟ بەڵێ. وەڵای ئێمە لە بابە بابەوە ئەم خزمەتکاریەمان بۆ ماوەتەوە. وابزانم باوکیشم هەر لای باوکی جەنابێ بوو. باوکی لای ڕەحمەتی بێ بە ڕەحمە بێ باوکیشە هەر لای خۆمان. بەڵێ بەڵێ. جا باوکم پێی وتم ئەوی کە پێیان وتم نێرەکەرەوە نەم پێ خۆش بوو. ئێستا منیش بەو جۆرەکەیە تەقریبەن تۆزێک ئەوە نیە ئاوە کرێ بە دڵما ئیسراحەت ئەکەم. تخوا کاک ڕەشید گیان تۆ پیاوێکی بەڕێزی ڕیشت پێ بەخوا من قەدری دنیاو لێ ئەگرم. ئەها ئاغا خۆزگە ئا ئەوە لۆ بچواتە سەر ژنەکە وەڵا ژنەکە لە خۆ پیاوترە. قسە مەکە لە خۆتەوە تۆ بۆ هەڵەیتێ کە پیاو دانیشت تۆ قسە مەکە لە خۆتەوە. ئەوە چی ڕەشە و دەمە دەم. بەخوا سۆران و سۆزانەوە کردیانەوە بە فەرتەرە. باشە بۆ؟ دە تۆ با من چم بزانم. نا نا تۆ مەچۆ. ئاغا ژن دانیشە ئەو حەلەتانێ بۆ خۆم ئێستا یەکسەر بۆتان حەلەکەم. ئافەرم ڕەشە. بۆچی تۆ بەقوربان بۆچی تۆ؟ ئەمن عەقدم کردووە لەگەڵ ئاغا هەرچی مەشاکیلەکانێ خۆم حەلیەکەم. حەتا سمێڵی ئاغاش خۆم بۆیاخیەکەم بەخوا هی براژنیشم. وەس باسی براژن نەکەی ڕەشە زیان نەڕۆی ها لێو قبوڵ ناکەم. لە خزمەتانام من. باشە دە هەسە بڕۆ بزانە کێشەی چیان هەیە جوان جوان حەلیەکەی دە ها. باشە دەی دە دەی. دە بڕۆ دەی یەڵە دەی. بوو بینم خێرا. باشە. چاو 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 ئەڵێی سوورە چنارە. خوا دە تخوا تاقەت نەبێ قایراخە. کێشەی ئەم ماڵە هەمووی ئەبێ ڕەشە حەلی ئێ بکا. باشە ئێمە ماڵ ماڵی ئێمەیە بۆچی ئەو بچێ تەربیەتی با ئێمە تەربیەتی ئەی. خزمەتکار ئەبێ هەمووی ئەو بیکا لە خۆتەوە هەڵمێرێ. بزانە هینی بکە لێمان بکە بە کەڵەگا دەی. بەخوا ناوسکم بۆ بە ئاو بۆی. وی کە گوناحی هەقت چیە بەسەری. کورە بابەکی ئاغا تۆ باسی چیەکەی بەقوربان خۆ من کاکە تەربیەتی من جیایە. بۆ هی تۆ چیە؟ من بە شێوازی خۆم هینەکەم من زۆر بەوە نیە تۆزێ گێژ و وێژم زۆر عاقڵم. ئێ دە باشە بە عاقڵیەکەی خۆو لەگەڵیان بکە. دە باشە داخەتە سەرم لێ تێکمەیەن. دە بڕۆ دەی هەستە بەلایان. دە بێڵ ئیشەکانم بکەم. باشە دە بڕۆ دەی. باشە بەڕێز ڕەشید گیان مام ڕەشید گیان. بەخێر نی تۆ هەڵنی لەگەڵ مەڵێ سەرشێتی مەکە تۆش. ئۆی من ئیلاقەم نییە.